بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. لە خزمەت کتێبی نایابی الأذکاری ئیمامی نەوەوی ژیان بەسەر ئەبەین. ئەم کتێبە نایابە دوو دەرسی ڕابردوو باسی تەحیاتمان کرد کە چۆن ئەخوێنرێ، ئەلفازەکان چیە لە فەرمایشتەکانی پێغەمبەر گیانە صلی الله علیه و آله وسلم و لە چ ڕکعاتێکە ئەخوێنرێ، چۆن ئەخوێنرێ، هەموو تەفسیلاتی ئەوانەمان باس کردووە. ئەمڕۆ فەسڵێکی تازەمان بۆ دەست پێ ئەکا ئیمام ئەفەرمێ ما یجزئ فی التشهد ئایا چەنێ لە تەحیات دروستە بیخوێنی، چەنێ واجبە لەسەرێ، چەنێ جائزە؟ ئەفەرمێ الاختیار ان یأتی بتشهد من الثلاثة الأول بکماله هەڵبژێرراو لە مەزهەبە ئەوەیە کە یەکێک لەو سێ تەحیاتەی کە دەرسی پێشوو باسمان کرد، یەکەم و دووهەم و سێهەم لە تەحیاتەکان، چونکە ڕیوایەتی زۆر باس کرد کە بریتی بوو لە ڕیوایەتی ئیبن مەسعود و ئەبو موسای ئەشعەری و ئیبن عەباس، ئەفەرمێ یەکێک لەمانە بە کاملی لە ڕیوایەتەکە چۆن هاتووە هەمووی بڵێ التحیات لله ها الصلوات والصلوات والطیبات والمبارکات ها. لە ڕیوایەتی کە لە دوای ئەمانەوە ئەوەی ئیبن ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ الزاکیات لله ئەم کەلیماتانە بڵێ، لە ڕیوایەتێکا بسم الله لە ئەوەڵەوە بڵێ. ئەفەرمێ ئەم سێدانەی ئەوەڵ کە زاکیات و بسم الله و ئەوانەی لەگەڵان نییە، ئەفەرمێ ئەم سیانەی کە زۆر ئەسەحن هەر یەکێک لەوانە بڵێ ئەوە نوێژەکەی دروستە و کێشەی نییە. ولو حذف بعضه فهل يجزيه ئەگەر بڕێک لەم ڕیوایەتەی تەرک کرد کەسێک، ئەمە لە ڕیوایەتەکە هاتووە ئەبەو شێوازە بخوێنە، شتێکی تەرک کرد لەو کەلیماتانە ئایا دروستە تەحیاتەکە یا دروست نییە؟ ئەفەرمێ بزانە وشەکانی مبارەکات، صلوات، طیبات، زاکیات، ئەم چوار وشەیە کە لە تەحیاتە ئێمە ئێڵێن، ئەفەرمێ بزانە ئەمە سوننەتن شەرط نین لە ناو تەحیاتە، ئەگەر کەسێک هیچیانی نەخوێن تەنها وتی التحیات لله السلام علیک ایها النبی ورحمة الله وبرکاته، هەر یەکسەر التحیات للە السلام، ئایا دروستە یا دروست نییە؟ ئەفەرمێ دروستە، هیچ خلافێکی تیا نیە لە مەزهەبی ئیمامی شافعیە کە ئەگەر ئەم کەلیماتانە تەرک کا دروستە. وەختی خۆی ئێمە مناڵ بوون ئەیان و تەحیاتی بچووک و تەحیاتی گەورە. تەحیاتی بچووک ڕکاتی دووهەمە با بڵێن ئێمە الصلوات الطیباتمان نەئەوت تا دواتر سەیر ڕیوایەتەکانمان کرد هەر ئەمان و التحیات لله السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته لەگەڵی ئەچوین. لە تەحیاتی دووەمە والصلوات والطیبات والمبارکات ئەو کەلیماتانەمان ئەوت. ئایا ئەم کەلیماتانە ئەگەر نەتوتن نوێژەکەت بەتاڵ ئەبێتەوە؟ نەخێر، بەڵکو نوێژەکەت دروستە ئەگەر ئەوانەش نەڵێی. ئەی لەفزەکانی تر مەسەلەن ئەڵێ السلام علیک و السلام علیک ایها النبی و رحمة الله و برکاته، ئەگەر نەڵێ و رحمة الله و برکاته تەنها بڵێ السلام علیک ایها النبی، ئایا تەحیاتەکە دروستە یا دروست نییە؟ ئەفەرمێ ئەلفازەکانی تر ئاگات لێبێ واجبن نابێ حەزفیان کەی ئیلا وشەی رحمة الله و برکاته نەبێ. ئەویش سێ ڕەئی تیایە لە مەزهەبی ئیمامی شافعیە، ڕەئێک ئەڵێ واجبە هەر ئەبێ بیڵێ، ڕەئێک ئەڵێ جائیزە ئەگەر نەیڵێی، ڕەئێک ئەڵێت وەڕەحمەت اللە هەر ئەبێ بڵێی واجبە وەبەڕەکاتوه قەیناکە مەڵێ، ئەکرێ نەیڵێت ئەکرێ سوننەتە. وازحە ئێستا چۆن؟ واتە سێ ڕەئی لە مەزهەبا هەیە، بەڵام ئەکمەلیان باشتریان ئەوەیە کە ئینسان هەر هەمووی بڵێ. ئەفەرمێ ابن سرێج لە مەزهەبی خۆمان لە ئەصحابی مەزهەبی خۆمان فەرموویەتی دروستە ئینسان بڵێ التحیات لله سلام عليك أيها النبي، ئێمە ناڵێن السلام عليك ئەلف و لامی پێوەیە. ئەو ابن سرێج فەرموویەتی ئەگەر بڵێ سلام عليك بە نەکیرە هەر دروست. طبعا وشەی سلام لەگەڵ السلام ئەگەر لە ڕووی لوغەتەوە سەیری کەین ئەکرێ ئەو دوانە لە یەک مستەوایا بن، ئەکرێ لە یەک مستەوایا بن، یعنی قووەتی سەلامون لە بەشە بەلاغەکە لە قووەتی ئەسەلامویا بێ، ئەسەلامو لە قووەتی سەلامو نابێ. بەڵام بەگشتی ئەگەر زۆر وردی نەکەیتەوە لە ڕووی لوغەوە ئەسەلام باشترە لە چی؟ لە سەلامون. بۆ؟ چونکە کاتێک کە تۆ ئەڵێی سەلام عەلەیک یعنی سڵاوێک لە تۆ، بەس کاتێک کە ئەڵێی السلام عەلەیک یعنی هەرچی کۆی جوانی سڵاو هەیە لە تۆ. بۆیە سوننەت وایە ئینسان دائیمە لە سڵاوە جوانتر جواب باتەوە. مەسەلەن کەسێک پێت ئەڵێ السلام عەلەیک و رحمة الله، مەسەلەن تۆ ئەڵێی وعەلەیکم السلام و رحمة الله و بەڕەکاتوی بۆ زیادەکەی. خودی خستنە پێشی عەلەیکوم بەسەر سەلامە لەبەرەوەی حەسر دەگەیەنێ یعنی هەر سڵاو لە تۆ بەس لە تۆ. باشە ئەمە وا ئەکات قوتێکی زیاتری باتێ. ئەگەر کابرا مەسەن وتی السلام علیکم و رحمة الله وبرکاته، تۆش ئەڵێی و علیکم السلام و رحمة الله وبرکاته، مادام تۆ علیکە لە پێشەوە تۆ باشترە وتو، بۆی ئەمە لە جوابە ئاوا ئەڵێن. ئایا لە تەحیاتە وشەی سەلام باشترە بڵێن سلام علیک ایها النبی یا بڵێن السلام علیک ایها النبی؟ ئەوە ابن سوڕیس فەرموویەتی سەلامونیش دروستە لە مەزهەبە بڵێ سلام علی عباد الله الصالحین اشهد ان لا اله الا الله وحده لا شریک له نەڵێی اشهد ان محمدا رسول الله عبده ورسوله نەڵێی بچووکتری کەیتەوە. ئەفەرمێ ابن سریج لە مەزهەبا فەرموویەتی ئەگەر ئاواش بڵێی دروستە بەو کورتیە. ئەم کورتیە بۆ کەسانێک کە تازە موسڵمان ئەبن زۆر سوودی هەیە. مناڵێکی بچووک کە تازە فێری تەحیاتیەکەی زۆر باشە. وردە وردە دواتر خۆی کەلیماتەکان فێرە بێ. بۆی ئیختیسارێکی باشە ئەو کەسە زیاتر کۆنترۆڵی ئەکا. ئەفەرمێ بەڵام وشەی السلام ئاگا لێ بێ زۆرینەی ڕوایەتەکان بە ئەلف و لام هاتووە. السلام عليك السلام علينا وعلى عباد الله الصالحين. لە هەندێ ڕیوایەتە هاتووە وتوێتی سەلامون، بۆیە ئیبن سوڕەج لەسەر ئەو ڕیوایەتە هێناوێتی. هەندێ لە ئەصحابی ئێمە فەرموویان هەردووکیان جائزە، بەڵام وشەی السلام باشترە چونکە ئەلف و لامی پێوەیە لکونه الاکثر، هەم وشەکە درێژترە ئەلف و لامەکە عەبدایەتی زیاترت دەسەکەوێ، ولما فیه من الزیادە والاحتیاط، هەم وشەیە زیاترە وتووە هەم ئیحتیاطی کردووە لەسەر ڕیوایەتە صحیحەکان ڕۆشتی، بۆیە وا باشترە وشەی السلام بڵێ لە سەلامون. وشەی بسم الله لە ئەوەڵی التحیاتەوە من لە ڕیوایەتێکە هاتووە، تەبعەن ئەو ڕیوایەتانە بۆیە ئیمام ئەیهێنێ بۆی چێژ لە نوێژ کەی، هەر جارەی دانەیکیان بڵێی لەزەت کەی، بۆی ئولفەت نەگری. ئولفەت دەردی ئولفەت زۆر خراپە، ئینسان ئولفەت ئەگرێ بە شتانێکەوە، مەسەلەن ئەوەنە ئولفەتێ گرتووە التحیات لله السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين، ئاگات لە خۆت نییە. بەس ئەگەر گۆڕانکاری تیا بکەی التحیات الصلوات المبارکات الزاکیات، هەر جارێک کەلیمەیەک دانێ لەو کەلیماتانە وشیاریەک بە تۆ ئەداتەوە، بەهێزت ئەکاتەوە. بۆیە تەنەوع لە تەحیاتەکانتا ئەتهێنێتەوە ناو نوێژ، چێژی لێ وەرەگری، بە تایبەتی ئەگەر لە مەعنا قووڵەکانی ورد دەبیتەوە. لە ڕیوایەتێکا هاتووە ئەڵێ لە ئەوەڵەوە بڵێ بسم الله ئینجا بڵێ التحیات لله، بڵێ بسم الله ئینجا التحیات لله، کە لە دەرسی پێشووە باسمان کردووە. ئەفەرمێ ئایا ئەم بسم الله سوننەتە یا سوننەت نییە؟ ئەفەرمێ ئەوە حەدیسێکی مەرفوعمە لە سوننی نیسائی و بەیهەقی، نەسائی و بەیهەقی غەیری ئەوانیش باس کردووە و لە ئیبن عومەرا لە تەحیاتی ئیبن عومەرا هاتووە. بەڵام پیاوانی گەورەی وەکو ئیمامی بوخاری و نەسائی و غەیری ئەوان فەرموویانە ئەم زیادەتی تەسمیەیە صحیح نییە لە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم، یعنی بسم الله نەکردو پێغەمبەر گیان. فلهذا قال جمهور أصحابنا لا تستحب التسمية. زۆرینەی زانایانی ئێمە و جمهوری ئەصحابی مەزهەبی ئیمامی شافعی ئەڵێن سوننەت نییە بسم الله بکەی، هەندێکیشیان فەرموویانە سوننەتە. ئەفەرمێ ئیمام خۆی ئەفەرمێ مختار ئاوایە، قسەی هەڵبژێراو لە مەزهەبە ئەوەیە کە تۆ بسم الله نەکەی لە ئەوەڵی تەحیاتەوە، با ڕیوایەتێکیشی لەسەر بێت، لەبەرئەوەی ڕیوایەتەکە ضعفێکی تیایە و جمهوری ئەصحابیش ئەویان بە سوننەت نەبینیوە. کەوابوو جۆری تەحیاتەکان بەکارەهێنین، بەڵام ئەویان کە وشەی بسم اللە ی تیایە وشەی بسم اللە کە بەکار نایەنین لەسەر ڕەئی زۆرینەی ئەو ڕازانایانەی کە لە مەزهەبی ئیمامی شافعیە ڕەزا و ڕەحمەتی خوای لێ باسیان کردووە کە سوننەت نییە وتنی وشەی بسم اللە لە سەرەتای تەحیاتەوە. داوامە لە زاتی پاکی پەروەردگار ئەم کەلیماتانەمان لێ قبوڵ کە، بەرەکەتی ئەم کتێبە لە ژیانمانە ڕەنگ پێ بداتەوە، لە ناو نوێژمانە ڕەنگ پێ بداتەوە، لە تاعەتمانە ڕەنگ پێ بداتەوە. خوایە بۆ خاتری گەورەی خۆت ئەم کەلیماتانەی کە وتمان لەم ڕۆژە موبارەکەی تۆیە، تو گەورەی خۆت خوایە بیکەرە چرای ڕۆشنی ناو گۆڕەکانمان. آمین آمین والحمد للە رب العالمین.